جەمیل لەورامی سەرۆکی ئەنجومەنی باڵای کۆمەڵەی پێشمەرگە دێرینەکانی کوردستان ڕاگەیەنراوێکی بڵاو کردەوە لە بارەی کێشەی کوڕەکەی و ماڵی خەزووری کوڕەکەی لە ڕاگەیەنراوەکەدا هاتووە ڕوونکردنەوەیەک لە نووسینگەی جەمیل لەورامی بۆ ڕایگشتی و داخەوە ئێوارەی ئەمڕۆ کێشەیەک لە نێوان ئاژوانی کوڕم و خەزووریدا کاگڕزگار هاوڕێی خۆشەویستم ڕوویدا بەداخەوە کاگڕزگار بریندار بووە کە جێگەی دڵتەنگیە بووم لێرەوە با هەموو لایەک ڕاگەیەنم کە من جگە لە دڵتەنگیم بۆ ڕوودانی ئەو ڕووداوە کە من بێبەریم لەو ڕوودا و ئاگاداری دامودەستگا ئەمنی و یاساییەکانم کردووە بە زووترین کات دەستگیری بکەن و ڕووبەڕووی یاسای بکەنەوە و سزای یاسایی خۆی بدەن لەگەڵ ڕێزمدا جەمیل لەورامی سەرۆکی ئەنجومەنی باڵا شەوی ڕابردوو لە شەقامی سەوڵەکەی شاری سلێمانی لەلایەن ئاژوان جەمیل هەورامیەوە دەستڕێژی گوللە لە خەزووری کراو لە کامدا خەزووری ئاژوان بە ناوی ڕزگار بریندار بوو.